إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فهو المهتد ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا لپاش سپاس و ستایشێکی بێهامتا بۆ کردگاری مەزنوو داواکردنی درود و ڕەحمەت بۆ سەرگیانی پاکی پێشەوای مرۆڤایەتی محەممەد صلی الله تعالی عليه وسلم ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی خۆی لێبێ لە مەقولەیەکی مەشهوریە ئەفەرمێ إذا أردت أن تعرف نعمة الله عليك فاغمض عينيك ئەگەر ئەتەوێ نعمەتەکانی خوا جەلە جەلالوه بەسەر خۆتەوە بزانی چاوەکانە بنووقێنە و بزانە چۆن ژیان بەسەر ئەبەی لەحظەیەک سەعاتێک ڕۆژێک مانگێک ساڵێک وەرە بە چاونوقایی ببەرە سەر ئینجا تێ ئەگەی نعمەتی گەورەی چاو چەند گەورەیە کە ڕەب العالەمین بە تۆی عەتا کردووە و بەرابەری ناکرێ بە هیچ شتێک رب العالمين لقرآنه يكيق لو نعمتاني خوي بسرمان وكباس أكا أفرمي ألم نجعل لك عينين آيا إما دوتشا ومن بتو عطان نكردوا يان أفرمي يقلب الله الليل والنهار شو روج أقوريو أهيني بسر يكترا إن في ذلك لعبرة لأولي الأبصار أما عبرتك زور قوريبو كسانك ديدمان بي عطا كردون وشاومان بي عطا كردون کاتێک کە مرۆڤ لەدایک ئەبێت پێویستی بە معلومات و وەرگرتنە چاوی کوێر و کەڕ و کاس والله أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا بەڵام لەگەڵ ئەوەشا وجعل لكم السمع والأبصار والأفئدة لعلكم تشكرون خوا جل جلاله بیسای کردن بینای کردن و دڵێکی پێبەخشین عەقڵی پێبەخشین توانای پێبەخشین کە دەرکەن و زانست کۆکەنەوە بۆ ئەوەی شکرانە بژێری ڕەب العالەمین کەن مرۆڤ ئەکرێ زانستەکانی لە گوێوە وەرگرێ ئەکرێ زانستەکانی لە حەواسەکانیەوە وەرگرێ و زۆرینەی زانستەکانی لە چاویەوە وەرەگرێ بۆیە دیراساتی نوێ ئەڵێن هەموو معلوماتی ئینسان لە 180 لە چاوە وەرەگرێ هەر بۆیەش زۆرێک لە ئینسانەکان بەسەرین کەمێکیان هەن سەمعین بەسەری کە ئینسان بە چاو شتێک ئەبینێ وەکو واقع زۆر جیاوازە لەوەی کە ئەیبیسێ هەموو ئینسانێک پێویستی بەوەیە لەسەر نعمەتەکانی ڕەب العالەمین ڕابوەستێ و سێرێکی خۆی بکە بزانە چۆن مامەڵە لەگەڵ ئەو نعمەتە گەوراوەنە و فرانە ئەکا کە ڕەب العالەمین پێی عەتا کردو بەتایبەتی نعمەتی چاو زۆر زەرورە ئێمەی چاوساغ هەمیشە لە یادمان بێ سیرکەین هەر یەکێک لە ئێمە ئەگەر چاوەکانی لاواز بێت و دکتۆرێک بێت بە عەمەلیاتێک چارەسەری بکە زۆر سوپاسی ئەکەین کاتێک کە ناجەح دەرئەچێ لێڵی چاومان لا ئەچێت و چاومان ڕوون ئەبێتەوە ئەی ئەبێت چه سوپاسێکی ئەو پەروەردگارە عەزیمە بکەین بەبێ ئەوەی منەتێ بکە بەسەر ئەم عەبدانەیە ئەم چاوە جوانانەی پێ عەتا کردوون بە هەموو لایەکە هەڵی ئەسۆڕێن و ئەیجوڵێن چاوەکان بچووکت بۆ ئەبینن گەورەت بۆ ئەبینن دوور و نزیکت بۆ ئەبینن لە ڕەنگەکانە ئەڵێن ئەگەر ڕەنگەکان بگەنە 10 ملیار ڕەنگ چاو ئیمکانی هەیە کە هەر 10 ملیار ڕەنگەکە لە یەکجیا کاتەوە و تەحدیدیان کە ئەوە چه جۆرێکە و چه جۆرێک لە سوورە سەدان و هەزاران ڕەنگ لە ڕەشا بە هەمان چەشن هەمووی لە یەک ئەکاتەوە جیا ئەکاتەوە ئەم نعمەتە گەورەیە چییە ڕەب العالەمین بە ئێمە عەتا کردووە کە ئەم هەموو حەرەکە یعنی چاو شتێکی زۆر بچووک کە ئەچێتە ناوی ئینسان تەواو هەراسان ئەبێ کەچی ئەم چاوە هێز و توانای ئەوەی هەیە خۆی ڕزگارکە خۆڵێک ئەچێتە چاوی خۆی ڕزگارەکە
هەندێک جار هەندێک سابوون و کەفێک ئەچێتە چاوی و ئازار ئەکات چاوت ئەوە هۆکاری شەڕی چاوتە لەگەڵ ئەو کەفەیە تاوەکو زاڵە بێ بەسەریە وە زۆری تر نیعمەتی چاو هەرچی باس کرێتیایە هەمومان ئەزانین و ئەشزانین بەتاتی لەم زەمەنی شاشە زۆریەیە کە وردەوە لە چاوەکانمان کزە بێ لە مناڵە ئەبینی چاوی کزە بێ لە گەورەیە لە گەنجە لاوە هەز بە نیعمەتی چاوەکان ئەکەین تا ڕادەیەک بەڵام با بزانین هیچ نیعمەتێکی خوا نییە جەلە جەلالوه بەبێ ئەرک هەموو نیعمەتێکە بە تۆ دراوە چۆن ڕەب العالەمین ئەم جوانی بە تۆ عەتا کردووە ئەم کەماڵەی بە تۆ عەتا کردووە کۆمەڵێ ئەرکی خستووە سەرشانی تۆ بۆ ئەو شتە عەبدایەتی تایبەتی چاو هەیە عەبدایەتی تایبەتی دڵ هەیە هی دەست هەیە هەموو عەبدایەتیەکان هەر یەکە و شێواز و شکڵی خۆی هەیە عەبدایەتیەکانی چاو زۆر زۆرن یەکێک لە عەبدایەتیەکانی چاو ئەوەیە ئینسانی موسڵمان بە عیبرەتەوە سەیری دەوروبەریکە سەیری ئەم هەموو جەماڵ و جوانیە بکە کە ڕەب العالەمین عەتای کردو وەڵاهی زستان جەماڵی تایبەتی خۆی هەیە و بەهار و پاییز و هاوین و هەر یەکە و جەماڵێکی تایبەتی خۆی هەیە تۆ پێویستە بەوەیە سەیری هەموو گەردوون کەی رب العالمين أمرت بك قل انظروا ماذا في السماوات والأرض ده سير كسيري سروك همو أسمان كان سيري الزبيبك تيب فكرة همو أما بهوي تشاو أكري أم نعمتي تشاويك لأرككاني تفكرين وترامانا توي مسلمان لقل غير مسلمان فرق شيء أجر هردوكتان شتكتان بيني وبلان جوانا أبي تو عبرتي بيورجري صاحبي جوان كان كالله جل جلاله بيبي نتيايا رب العالمين أمر ما بيئك سيري خوتك وفي أنفسكم أفلا تبصرون باسي بصرت بوئك شاو كان دورت كرا وسيري خوتك هم جمالي بيم دابي سير كتوم لشي خلق كردوا فلينظر الإنسان مما خلق همو أمانة إشارته أركي تشاوي توي أي مسلمان أبي تشاو بكيتوا لسر سفر داناني شو هالصيد ببيعوي أقاد لتشاود بيو عبادتي تشاود أفرمي فلينظر الإنسان إلى طعامه بإنسان سيري خواردنەکەی بکات جوان تێ بفکرێ خۆ ئەگەر عقل لە ئینسانە نەبووە ئینسانی وەکو ئاژەڵەکان نەیان ئەتوانی تەرکیبی خواردنەکان کەن و هەمویان تێکەڵکەن و بیخۆن یەک جۆر خواردنیان نەخوارد جیاوازی تۆی ئینسان لەگەڵ ئاژەڵەکانە ئەمەیە دە جۆر شیرینی تێکەڵ ئەەکەی جاری وا هەیە سەدان جۆری خواردنی نوێ دروست ئەەکەی ئەمە گرنگی تۆیە ئەی ئینسان دە جوان سیر کە بزانە کێ ئەمانەی پێ عەتا کردی کێ ئەم عەقڵەی پێ عەتا کردی کێ ئەم خواردنەی بۆ تۆ ساز کرد ئەی عەبد لەگەڵ ئەمە سەیری گەردوون ئەەکەیت کە ئەمە پێ ئەوترێ کتێبی خوا گەردوون کتێبێکە لە کتێبەکانی خوا بەڵام داخراوە تۆ پێویستە بە خوێندنەوەی هەیە ئەبێت جوان جوان بیخوێنیتەوە سیرکەی مسلمان نابێ غافڵ بێ یەکێک لە گرفتەکانی ئەمڕۆی ئێمە غافڵ بوونە پەردەی غەفڵەت دڵی داپۆشیوین هەزاران جار نیعمەتێکی خوا ئەبینین و دەرکی پێ ناکەین و هەستی پێ ناکەین ئەم چاوە ئەم هەموو کارە گەورەمان بۆ ئەکا و ئەم هەموو جەماڵە بە ئێمە ئەپیشان ئەدا جارێ سوپاسی خوا ناکەین لەسەری کاتێک کە ئەفەرمێ وجعل لكم السمع والأبصار والأفئدة لعلكم تشكرون خوا بۆیە ئەمەی پێداون بۆی شکرانە بژێریکەن کەوا بوو ئەرکی یەکەمی چاوت بریتە لەوەی لە گەردوون بڕوانی و کتێبی گەردوون بخوێنیتەوە دووهەمین کتێبی خوا جەلە جەلالوه بخوێنیتەوە عەزیزانم کتێبی خوا تەنها بۆ ئەوە نیە ئینسانی موسڵمان لە مانگی ڕەمەضانە بیخوێنێتەوە وەستانت لە بەردەم قورئانە سیرکردنی قورئانت ئەمە ئەجر و فەضیلەتێکی زۆر گەورەیە ناکرێ ماڵەکەت بێ قورئان بێ ناکرێ ناو سیارەکەت قورئانت یان نەخوێند بێ ناکرێ خۆت قورئانت بەسەر خۆتان نەخوێند بێ ئەم هەموو کتابە جوان و قورئانە جوانە لەناو مزگەوت و ماڵەکانمانە هەیە هەمووی وا تەسەوڕەکەن شکاتمان لێ ناکرێ لەسەریان تەسەوڕکەن وڵاتی وا هەیە طالبی علمەکانیان زۆرمان و ئەبن تا مصحەفێکیان دەسەکەوێ قورئانێکیان دەسەکەوێ کە بە بەرەکەتەوە سەیری بکەن و چاوەکان عیباتی چاوەکانی تیا جێبەجێکەن یەک کەلیمە کە تۆ بێڵی لە خزمەتی ئەم قورئانە یەک حرفی بچووک دەخێرێ بۆ ئەنووسرێ کەلیمەیەک چەند حرف بێ ئەوەندە دەخێریت بۆ ئەنووسرێ دەی ئێمە ئیماندار ئەلەم ڕۆژگارە لە هەموو کاتێ زیاتر پێویستمان بە خزمەتی قورئانە وەڵاهی هەموو ئەو گرفتانەی کە مێشکمان ئاڵۆز ئەکەن مێشکمان جەنجاڵ ئەکەن
لە دووریمانە لە قورئان. ئەگەر ئینسانی موسڵمان پەیوەندی لەگەڵ مصحەفەکەی خۆیان هەبێت، بزانێت چۆن مامەڵەی لەگەڵا ئەکا. ناکرێت لە شەو ڕۆژێکە 100 جار 200 جار 500 جار دەست بردوێ بۆ مۆبایلەکەت، جارێ غیرەت نەکردوێ دەست بردوێ بۆ قورئانەکەت. هەبێ لە ڕۆژی قیامەتە قورئان ئەو مصحەفەی لە ماڵتایە چیت پێ بڵێ؟ یا ئیلاهی منیان فەرامۆش کرد لە پێناو ئالەتێکە کە بەدەستیانە بوونیان ئەزانی چی پێ ئەکەن، کاتی خۆیان پێ ئەکوشت. جوزئێک قورئان کە بخوێنی 9 ساعت کاتە پێویست، لە 24 لیرەی خوا جەل جەلاله لە شەو ڕۆژێکە 24 ساعت 9 ساعتی نادایتەوە بە کەلامی خوا و کتابەکەی خوا جەل جەلاله. بەتایبەتی کە لەم مانگە پیرۆزاین و بەرەو مانگێکی پیرۆزتر هەنگاو ئەنین، ئەبێ ئیستعدادی ڕۆحمان هەبوو بێ اینجا لە خزمەت قورئانە سوود وەرئەگری، ئەبێ چاوەکان ماندوو کردبێ. ابن مسعود ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ لە باسی عەبدایەتەکانە ئەفەرمێت جۆرێک لە عەبدایەتەکان بریتیە لە ئەدیم النەظەر إلى کتاب الله، چەند سەیری کتێبەکەی خوا بکەی جەل جەلاله ئەوەندە زیاتر عەبدایەتی دەسەکەوێ. مە عەبدایەتی چاوتە چاوت، چۆن ئینسان سەیری کتێبی علم ئەکات ئەجر و پاداشتی دەسەکەوێ؟ سیرکردنی کەلامی خوا جەل جەلاله بە هەمان شێواز ئەجر و پاداش بگرە، ئەجر و پاداشتێک کە هیچی ناگاتێ. عولەما ئەفەرمون حەدیثی پێغەمبەر صلی الله عليه وآله وسلم چەند نازدار و گەورەیە لە لامان کە تۆ ئەی خوێنیتەوە لێک حرفی فەرمایشتی پێغەمبەر صلی الله عليه وسلم دەخەیرە دەستگیر نابێ، بەڵام یەک حرفی رب العالمین کە ئەخوێنیتەوە، ئەلیفێک لامێک میمێک ئەخوێنیتەوە دەخەیرە بۆ ئەنووسرێ. ئەم چاوە پێویستی بە گەڕانە بە دوای علمە. ئەم چاوەیەکێک لە عەبدایەتەکانی ئەوەیە ماندووت کردبێ لە خزمەتی زانستە، چونکە ئینسان بە زانست دروست ئەبێ و گەورە ئەبێ. ئەم چاوەیەکێ لە ئەرکەکانی بریتیە گریان لە بەردەم ڕەب العالەمینە و ئەرکی چاوتە. بەڕاستی ئەمە لە زەمەنی جەفایەکی سەیران، ئەوەندە کانیاوەکانی چاو و دەریاکانی چاومان بێبن و بێ ئاو کردووە، هەست ناکەین و چێژ وەرناگرین، ئەم هەموو عیبرەتە ئەبینین و چاوەکانمان فرمێسک ناڕێژێت، دڵمان ڕق بووە. عیبادەتی چاومان یەکێک لە عیبادەتە زۆر گرنگەکانی بریتیە لەوەی کە ئینسان لەو کاتانەی کە کەس ئاگای لێ نییە بەینی خۆی و ڕەب العالەمین فرمێسکەکان بۆ خوا بڕێژێ. لەوە چێ ئینسان لە ئێستایا زۆر بەلایەوە زەحمەت بێ، بەڵێ چۆن دانیشم خۆم بگریم؟ وەرە تەمرین کە لەسەر ئەمە، وەرە سەیری قسووری خۆت کە، وەرە سەیری خەجاڵەتی خۆت کە لە بەردەم ڕەب العالەمینە. بزانە ئەم چاوانەی سرد ئەتوانێت ڕەب العالەمین لە قیامەتا ببینێ وجوه یومئذ ناظرة إلى ربها ناظرة. ئایا تۆ لە یەکێکی لەوانەی کە ڕەب العالەمین بە چاوی سەر ئەبینی، یان تۆ یەکێک لەوانەی کە مەحجوبی لەخوا؟ ئینسان لە کاتی پەنهانە کە ئەم بیرانە ئەکاتەوە، سیر ئەکا کە ڕەب العالەمین ئەم هەموو جەماڵ و کەماڵەی بەم داوە، ئەمیش لەم غەفڵەتستانەیە لەو پەڕی جاهیلێتە یەت و ئەڕوا و ئاگایەکی لە خۆی نییە، بێ ئاگا کە ئەنەما خەوتووە حتا نەمرێ بە خەبەر نایەت. دەی ئینسان چۆن لەم کاتە فرمێسێک بە چاوەکانیان نەیەتە خوارە و خەجاڵەتی نەیگرێت لە بەردەم ڕەب العالەمینە. حراستکردن لە پێناوی خوا و ئێشکگرتن لە پێناوی خوا یەکێکترە لە ئەرکەکانی تۆ کە پێغەمبەری خوا صلی الله عليه وآله وسلم ئەفەرمێ دوو چاو ئاگریان ناگاتێ، یەکێکیان چاوێکە کە بە نهێنی ئەگرێ لە پێناوی خوا، چاوێکیانە لە پێناوی خوا حرەسیات ئەگرێ. ئەمڕۆ گرفتێکی زۆر گەورە لە چاوی ئێمایە، چۆن عەبدایەتی ئەرکی هەیە چاو، گوناهیشی هەیە بێ خۆتی لێپارێزی. گەورەترین کێشەی گەنجمان پیرمان بریتێ لەم حاڵەتەی ئەمڕۆ کە تێکەوتووی. کافران و بێدینان مەسائلی ڕەواجی جینسیان زۆر گەورە کرد بۆ هەردوو تەڕەف، بۆ ئافرەت و پیا. دیقەت ئەدەی دەرمانێکی ئافرەتانە ڕسمێکی پیاوی پێوەیە، پیاوانەش ڕسمی ئافرەتی پێوەیە، تەنها بۆ سەرنج ڕاکێشانی تۆ، بۆ جوڵانی غەریزەی شەهوەتی تۆ. هەر گەلێک شەهوەتی کەوتە پێش عەقڵی بە حەیاتی سەر ناکەی و هەڵناسێت. لە هەموو ئەدیانەکانە خۆگرتنەوە لە حرامەکان کارێکی زۆر گەورەیە. لە ئاینی پیرۆزی ئێمەشە ڕەب العالەمین بە ئیماندارانی ئافرەت و پیا و ئەفەرمێ قل للمؤمنین یغضوا من ئەبصارهم. ئیماندارانی پیا و با چاوەکانیان بپارێزن، ئیماندارانی ئافرەت با چاوەکانیان بپارێزن. ئەم چاوانە زینا ئەکەن. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەفەرمێ ئینسانی وا هەیە زینای نەکردو زۆر خۆی پاراستووە لە زینا،
بەڵام چاوەکانی زینای کردو چکە نەظەری حرامی کردووە. سیرکردنی عەورەت و ماڵی خەڵکی. خۆشەویستمان ئەفەرمێ ئیستئذانی ماڵەکان لە پێناوی چاوتایە. إنما جعل الاستئذان لأجل البصر بۆی چاو بەر شتێک نەکەوێ ئاگات لە چاوت بێ. تەسەوورکەن لە نەوەتەکانە ئەگەر ئینسان لە تەلەڤیزیۆنیشەوە ئافرەتێکی بینە چاوەکانی خۆی لا ئەبرد بۆی ئەم دڵی تووشی زەحمەت و میحنەت نەبێ. ئەمڕۆ کار لە تەلەڤیزیۆن و ئەوانە نەماوە، کار لە تۆڕی کۆمەڵایەتی و لە یوتیوب و لە دار و بەردان نەماوە، خەریکە ژێرپێسی ئافرەتیش هێنە دەرەوە. توی مسلمان ئەم چاوانە عیزەتێکیان هەیە، نابێ عیزەتەکەیان بکەوێ. قاعدەیەکمان هەیە لە ئوسولی فقه أفرمي من استعجل في شيء قبل أوانه عوقب بحرمانه، يعني الجزاء من جنس العمل. إنسان كاتك كتشاوي بر الله أكا تشيج لحلالك ورناق زورك مشكلة مالكان أمية أفرتو بيا هردوك تشاويان بر الله كردوا دواي تشيج ليكتر ورناقرن مصيبة أكيوتنا ومالك أو ألفة محبة أو سكونتك رب العالمين داينا والنامن إلى النيوان بۆیە ئەمڕۆ ئێمە پێویستمان بە شۆڕشی چاومان هەیە، بەڕاگرتنی چاومان هەیە. ئیمامی ئەحمەد ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەفەرمێ كم نظرة ألقت في قلبي كم نظرة ألقت في قلب صاحبها البلابل. ئەفەرمێ چەند دانە نەزەری بچووک هەیە کە ئینسان بەس بە سێرکردنێک یەک کۆمەڵ بەڵاو مصیبەت ڕوئەکەن ئەم ناو دڵی ئەم ئینسان لە کاتی نوێژەکە بیرت ئەکەوێتەوە، لە کاتی تاعەتە والله جاری وایە چیتە خزمەت قورئان وێنایەکی ترت بیرەکەوێتەوە. پێغەمبەری خوا صلی الله عليه و آله وسلم ئەفەرمێ کێن ئەوانەی لەژێر سێبەری عەرشی خۆیان لە قیامەتە رجل قلبه معلق بالمساجد، يعني خۆی لە دەرەوەی لە بازارە بەس دڵی لە مزگەوتایە. ئەی قڕ بەسەر کەسێک خۆی لە مزگەوتایە و دڵی لە بازارە، دڵی لای وێنا و سوورەتەکان. ابن القيم رضا ورحمة خوای لێبێ ئەفەرمێ زۆرمان هەن پیانەوترێ عشاق الصور، عاشقەکانی وێنە تەنها سەیری وێنە ئەکەن. ئەفەرمێ وێنە تەنها غەم لە دڵتا دروستەکە و حەچی تر. بۆیە ئەو کەسانەی کە چاوەکانیان ناپارێزن دڵیان پڕ ئەبێ لە غەم، بیانەوێ یا نەیانەوێ، ئێرادەیان هەبێ یا ئێرادەیان نەبێ. لە ئەمڕۆیە شۆڕشی چاو، پاراستنی ئەم نیعمەتە، دانانەوەی ئەرکەکان لە شوێنی خۆیە، پاراستنی ئەم نیعمەتە جوانە بۆی لە دەستی نەدەی. یەک نەزەری تۆ یەک وێنەگرتنی تۆی چاوت نییە محاسبە لەسەر نەکرێ. ئەی عابد والله ئینسان کە لە خزمەت دەقەکانە ئەوەستێ شەرم ئەیگرێ، ئەبێت چاوت چەند بپارێزی هەتاوەکو خۆی گەورە نورەکانت پێ عەتا بکا و دەروی خێری لێ بکاتەوە. ئێمە ئەم نیعمەتە جوانەی ڕەب العالەمین ئەگەر بێت و لە دەستی بدەین هاوەئەر و ناڵەمان لێ هەڵەس. بڕواکەن جارێک دۆستێکم بینی کە چاوەکانی لە دەستدا بوو، فرمێسکانێکی ئەباران تەسەورت نەئەکرد. کورەوتم دەماڵە ئەوە بێخوا ئەوە نیعمەتێکە خوا لێسەن و کورەوتی من خەمی ئەوەم نییە، خەمی ئەوەمە لەو کاتێک کە هەم بوو هیچم پێ نەکرد بۆ خوا جەل جەلالو، نەمتوانی لە خزمەتی خوایە بەکاری بێنم بۆ ئەگریم، بۆی حاڵم پەرێشانە. هەرێکێک لە ئێمەش ڕۆژێک لە ڕۆژان ئەم چاوانە نوقاوە یا بە کوێربوون یا بە مردن. ئەبێ پێش ئەوەی بنووقێ ئەرکەکانی خۆی جێبەجێ کردبێ، بە تایبەتیش لەم زەمانە کە کافر و بێدین فوی کردەوە مەسائلی شەهوەت بازیە. ئەبێ بەڕاستی چاوەکان ڕێگری بکەن لەو هەموو فەسادەیکەوە هەیە و چاوەکان خۆمان بڕیار بدەین لەسەر ئەوەی بیان پارێزین لەعەل ڕەب العالەمین دەرگاکانی خێر بەسەرمانە ئەکاتەوە. خوایەکیان ئێمە هاتوینەتە ئەم جمعە و جەماعەتە لەبەر خاتی تۆ تو گەورەی خۆت تۆ خۆت چاوەکانمان بپارێزە، دڵێکمان بدەرێ پەیوەست بە تۆ یا ڕەب العالەمین. خوای داوات لێ ئەکەین بە ناوی جوان بە سیفەتی بەرزە بە ئیسمی عەظەمت بە کەڕەمی خۆت ئیلاهی دڵەکانمان پاک کەرەوە، چاوەکانمان پاک کەرەوە، لە گوناهەکانمان ببورە، دەرگاکانی خێر بەسەرمانە بکەرەوە، تۆ خۆت نێوچەوانمان بگرە بۆ خێر یا ڕەب العالەمین. مەمان دەرە دەستی خۆمان بۆ چرکە ساتێ یا ئەکرەم الئەکرەمین. خوای داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەظەمت لە گوناهەکانمان ببورە، لە گوناهی دایک و باوکمان ببورە، یا ئیلاهی داوات لێ ئەکەین لە گوناهی گەنج و شەبابەکانمان ببورە، لە گوناهی ئومەتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ببورە.
يا إلهي داوال لي أكن بناوي جوانت بصفتي برزة باسم عظمت كرمي خود بسرمانا ببارنا عفوي خود بسرمانا ببارنا عافيتي خود بسرمانا ببارنا إلهي داوال لي أكن اللهم متعنا بأسماعنا وأبصارنا ما أحييتنا واجعله الوارث منا يا رب العالمين. يا إلهي مسلمانانك زور داوای دعای خیریان لێکردوین خۆی ئەگەر شیفایان ئەوێ یا إلهی شیفا هەمووی بەدەستی تۆیە یا إلهی خۆت شیفایان بۆ بنێرە یا ئەکرەم الأکرەمین کەم ڕزقی حەڵاڵیان زیاد کە مصیبەت لە ماڵیانە مصیبەتیان لەسەر لا ببە. یا إلهی ئەم عەبدانە هاتوونتە ماڵەکەی تۆ إلهی ئێمە ئەزانین یەکێ لە صفاتەکانی تۆ صفاتی کەریمیەت و کەڕەم هەیە لە لای تۆ یا رب العالمین. كرمي تو أمانة ردنا كاتوا أمانة يا إلهي ركوعنا بن بوتونا به سجدنا بن بوتونا به دسيز اللي دعاء برزنا كانوا بوتونا به دا يا إلهي دعاء كان الجرابك ادعوا الله وأنتم موقنون بالإجابة. الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. وشوي سكام يوجد نعمة فرق وركا رب العالمين آتشا منك أخوي قريبا عطا كردين مي ئیگرد و وێنە و ئیگرد و ڕسما و ئیگرد و جوانی و جەماڵ و کەماڵەیە پیچەمە ماوین مێ ئیچەمێ ئەرکێ فرە گەورەشە ئینا سەرۆ ئەشم ئیچەمێ گەردوونی واناوە ئیچەمێ کەلام و خوای واناوە ئیچەمێ گرەوە وەردەم ڕب العالەمینێ ئیچەمێ ڕاخوایەنە خەریک و عیلمی بە ئیچەمێ وێشا پارێز ناجە حرامەکە و حرەسیات گێرا پێناوە خوایەنە ئێمە ئینامێ زەمەنێوەنە فروكاتي غفلات ظالبو ملمارة بس نزان متشمكي ما حساب كتاب شان ياسر رب العالمين قرآن فرماو يعلم خائنة الأعين يعني ممكنة تشمكي خيانتك شاسر من يسريو تشم علم الدلائلنا علم وتايبت ما هنبنامي علم الدلائلي إنسان كتماشو إنساني كرو يكم جار تشميش تماشا كرو شو كتشمي قصي كراتشان يكتري صدق وكذب فاراوة يكتري ممكن كسك الصادق وممكن دروزن وممكن مخادع في الباز ومنافق بو أنواع وأشكال علم وجورا بعد جاري إيشمتني يكتري خيانة كرا يعلم خائنة الأعين بحال خيانته وشمكنا بو رب العالمين محاسبه عبده يكرو وزانه بخيانته كيش سلمة قالنوا مشهدي وقالنوا والله إنسان شرم كرو تا مشهدي فرماو كاتك أبو سلمة بتنيا هجرتش كرد من سلمة شاشنا أساني بتاقي تنيا نشتاري فرق رواني دما الرحم شابنا كردا كراكشا داني بنو واسا تاوي إسبلي ماسو بتاقي تنيا كوتاني رابي مديني هجرتم كرد ماسو كسم شنين نبي بتنيا مكان زيانيرا بيو مشرك بنامي عثمان وكرو طلحي ماسو عثمان رانا من جديا كتوبر سر واشتري وبي ما شو نزيك كوتو واتش بيكوي ملي سلمة واتم والله ويلزاني أنا مردكم إنا مدينة ومن شاقيرتين أو يساقرك ما بلو ما شو يكسر إيبيا مشيكا وستر باشتش كردو واتش سوار واشتركو من بي تماشو إغيرة وشهامة يكرد ما شو سوار واشتركيش بيا شندن خرما وجدان بنواتش هرش كونا جرك قلبي مردي قسم شني ما كره خرما وكم بيشانه ومزانو يتر أشاكات أنا جرك تامردي من يانو المدينة ما بتو آفرتي وبتنيا بلي في المدينة ما شو والله نا إسلام ونا جاهليتنا تصور كره بيه والشريفي أبيس أبيه برمجنو تصور كره أي كسا مشركة ملو إير دوري برو بلام أبيش يوازم مع الله كروتني آفرتي ومسلمان باسات شمكاوش بارزن ما شو فرو كاتي جركم بإسراحة كرن أن دور جنيوة شنم كور إزنا وبقرد قوة ومتواني شأن حتى وكويا ولاش زانو كمن ور إزنا باش يوازم من جياونان دورو دار خرما وكم مدينة ما دي واتش دي إتر أنا ياجي مردكيت أنا لوبر وياجي مردكم مشركي وقريشي
ئەپێسە چەمێ وێش پارێزن و ئەپێسە شەهامەت و وێش پارێزن ئەمە وەخت وێش کوردایەتینە واسمیا کوردایەتیە سروشتیە نەک سیاسیە بعض صفەتی ملەت و کوردی فرە گەورەی بێن ئەگەر ئافرەتێوە لێ سەر ئاو کە سەر ئاو نەبێ هەرچی پێ بێنە پەشتی کەرێنێوە حرمەتەن پێی ئافرەت تەسەور کەرە ئارۆنە ملەت و کوردیشە بەرەو چ قۆناغ و بەرەو چ ئاستێەوە ئاردن بەرەو کۆگە لوێنمێ ئارۆنە چەمەکێ بەرەڵێ کریێنێ لەزەتەکێ نەمەنێن جەنماوە گێرەجە قورئانواناوە گێرجە تاعەت و چەنی خێزان وێت و ئاسەر گرد لوا هۆکارەکە شێشە گرد ئی چەم نەگرتەیۆن ئیتر چەم نەگرتەیە جە ڕسمەکە جە ڤیدیۆکە جە حەقیقەتەکە گرد و شێوازەکە ئینسانی مسلمان ئەشم فرە ئاگەشتە نەبوو پرسیارەشە کردە جە جونەیدی بەغدادی واسە چێش کەرمە چەمە گێرمێ ئێمە ئینامی زەمانەوە چەمە پەنەمە گیریە فەرماواش ئاکاتێ گەرەکەڵ بووی تەماشە و ئافرەتێوە کەری ئاگاڵ چەنە بۆ وەڵێ ئاێت تۆ تەماشەشکەری خوا تەماشە تۆش کردن بەس ئینەتە ویرە نەبووەسێت والله ئینسان چاکاتەنی گەرەکشە حرام کەرەوە وەڵێ ئاینە حرامەکەی کەرەوە ئەچا لەحزانە حرامەکەی کەرەوە چەمی ڕب العالمین ئینە سەرشۆ ورب العالمین وێش پێ وێش ئی کەسێوینۆ چه خەجاڵەتیەوەن ئینسان وەرە دەم و ڕب العالمین خەریک و ئی گوناه و ئی کارا بوو خۆیان داواوە نەکەرمێ شەمەکە دڵی ما و شەمەکە سەرەی ما پارێزنە یا رب العالمين بەرێ خێری ماوە نەکەرۆ وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها آمين آمين والحمد لله رب العالمين أقم الصلاة يرحمك الله